عەیبی نیە دەزانم. فەرموو گوڵ برا. پاقلە پاقلە پاقلە. بە حوکمی ئەوەی ساڵانە بەفرێکی زۆر لە زینی وەرتێ دەبارێن، من لە ڕانیەوە وەکو کاسبکارێک ڕوو لە لەو شوێنە دەکەم، لەو شوێنە سیاحیە، بەڵام بەهۆی لایەنی ئەوەیەوە کە حکومەت گرنگی پێ نادا و هەروەها ئاستەنگی هاتوچۆ دروست دەبێت لێرانە، خەڵکێکی ئێجگار زۆر ڕوو لە زینی وەرتێ دەکەن، منیش هەستاوم بە هێنانی پاقلە بۆ ئەم ناوچەیە، بۆ ئەم شوێنە خۆشە، بۆ ئەم شوێنە دڵڕفێنە، هەروەها خەڵکێکی زۆر ڕوو لێرە دەکەن. بە حوکمی ئەوەی کە ئەمە لە ڕێگایەکی دوورەوە دێین لە ڕانیەوە بۆ ئێرانە، شێلم پێویستە لە شوێنێکی سابت بێت دابندرێت، ئەمە ئەگەر لە ڕێگاوە دێین شێلمەکە هەموو هەڵدەوەشێت بە کەڵک نایە ئەمە لە ڕێ بێنین، بۆیە بە پاقلە دەهێنین بۆ ئێرانە. بە حوکمی ئەوەی من خوێنکارم لە قۆناغی 12 بەشی وێژەیی، لەگەڵیشیدا من کاسپی دەکەم. سپاس بەخواش چاومان لە دەستی کەس نییە، محتاجی دەستی کەس نین، ئێمە بە خۆمان کاسپیەکەین و خۆمان بەڕێوە ئەبین. جەوەکەی سپاس بەخوای جەوەکەشی باشە، خەڵکێکی زۆر ئێستاکانە ئەگەر تەسویری ئەو لە مەنتیقەم بۆ بکەی خەڵکێکی زۆر ڕووی دێرە کردووە لە هەم لە سنووری ڕانیەوە هەم لە سنووری لای سۆرانیشەوە. لە ڕانیەوە هاتووینە، هاتووین گەشتێکی خۆش بکەین لەگەڵ هاوڕێکانم. ئێمە کۆمەڵە گروپێکین لە پەیمانگا و زانکۆکان ئەخوێنین، هاتووین بۆ جێیەکی خۆش بگۆڕین و زینی وەرتێ خۆشە، هەموو ساڵێک لەو کاتانەدا دێین بۆ ئەو شوێنە. شەڕە تۆپەڵەکەین لێرەکانە، شتی خۆش ئەخۆین و شاییەکەین، جێی خۆمان ئەگۆڕین. وەڵا قوربان جەوەکی زۆر خۆشە لێیە. هەموو خەڵکی حەوزێ بیتوێنە پشدەر ڕوو دێرە دەکا. وەڵا جا هەوایەکی سازگار و خۆشە و بەرزە و بەفری باریوە و بەرەو زستان دەڕۆین و ئێرە زینی وەرتێ زۆر خۆشە، زینێکی بەناوبانگە، هەنی زۆر خۆش، هەوایەکی سازگارە. هندر عێرە. ئەوە چایەکەی کارۆخی لەمە چەندی بڵندە. ئاگە بەسەری دادەنۆڕێ جەماعەتێ وەرتێ دەبندا من دەمگۆتە بەژنێ باریک گەلێ مەترسیان دەکەم نێمەوە توخوا دەوەرە نیشانۆی وەکێکێ بە مندا. من دەرم براینا و هەنی دەنگێ خۆ هەڵدێنم دەنگێ من ناوایێ ئەوە بە ڕۆژێ گەلێ خەم باوارێم دەڵێم بە شەوێ بخەو نایێ هاتی بەژنێ باریک و کابانێ ماڵێ بە دزی من مارە بکا بەخوا تا ڕۆژێ مرنێ چاویان ئای ئای بە من هەڵاوایێ.